ئەی ئەو چیشتێک کە ئیسفادەی نییە بۆ ئەو مردووە، ئەو قورآن خوێندنەی کە لە ناو تەعزیێدا دەخوێندرێ بۆ بەناوە بۆ کەس نازانێت بۆ چێ، بۆ مردووە، بۆ چێ؟ ئەو قورآن خوێندنە هیچ دلیل و بەڵگەیەکی لەسەر نییە لەسەر ئەو دینەکەی خوادا، واتە هیچ سوود و قازانجێک بە ئەو مردووە ناگەیەنێت، چونکە پێغەمبەرەکە سەڵی الله عەلەیهی وەسەلم لە ژیاندا بوو، سەحابە لە ژیاندا بوو، کە دەنگخۆشی وای تیا هەبووە کە پێغەمبەر سەڵی الله عەلەیهی وەسەلم خۆی حەزێکرد جۆ لە دەنگی گرێ، ئەی فەرموو وەرە وەرە معاذ قورانمان بۆ بخێنە. بە سەحابەکانی وە چەند سەحابە دەنگیانەوەندە عەجیب بوو، نەی فەرموو دەی وەرە فڵانە سەحابە وەرە لەم تەعزیادانیشە قورآن بخوێنە، بەڵکو ئەو مردووە ئیسفادەیە بکە. شتی وای نەکردووە پێغەمبەر صلی الله عليه وسلم، سەحابە نەیکردووە. کەواتە ئەو کەسەی کە ئیکا تاوانبارە، ئەو کەسەش کە ئیهێنێ هەر تاوانبارە، خۆشەویستانم، پێویستی بە تەوبەکردنە، بەڵێ خۆشەویستانم. ئەو فاتیحاش کار بە هەمان شێوە لە ناو تەعزیێدا دەوترێ بۆ مردوو، هیچ پەیوەندی بە مردووە نییە، خۆشەویستانم، هیچ پەیوەندیەکی بە مردووە نییە، چونکە دینی خوا واسع و فراوان و ئاشکرایە کە شتی وای تیا نەکراوە. کاتێک کە تۆ ئیکەیت خۆ پێغەمبەر نەیکردووە سەڵم، سەحابە نەیکردووە، خۆشەویستە کەواتە خۆت بپارێزە لە شتێکە ئەو دینەی خوا کە لە تۆ ئەڵێ من پێغەمبەرم خۆشەویست صلی الله عليه وسلم، وەڵا شوێنیەکەوم لە شوێنیکەوە، ئەگەر ڕاستەکەی شوێنیکە ئەوە شوێنکەوتنە، ئەوە بەقسەکردنە، ئەوە خۆشەویستیە، نەوەکو وەڵا پێم سەم تۆم خۆشەوێ بەس بەقسەت ناکەم. شتی وا چۆنە بێ؟ بەڵێ خۆشەویستانم. ئەو شتەی کە ئەکرێت بۆ بەناوی بۆ مردوو، هیچ سوود و کەڵکێک بە مردوو ناگەیەنێ. هەندێک شتن کەوا خەڵک ئەیکار لە گۆرستان بەتایبەت، یەکێ لەوانە هەڵبەستنە. هەڵبەستنی گۆر بە هەر جۆرێک بێ لە هەڵبەستنەکان مخالەفەی حەدیسی پێغەمبەرە سەڵی الله عەلەیهی وەسەلم، چونکە پێغەمبەر سەڵی الله عەلەیهی وەسەلم جابرە فەرمێ نەها ڕەسوڵ الله سەڵی الله عەلەیهی وەسەلم عن تەقصیص القبوری، یعنی تەجصیص، یعنی بەگەچ بینای دروستی کەی شتێک لەسەری، یا خۆت ئەو یوبنا عەلەیها هەیە خانووی لەسەرەکە لەسەر گۆر. پێغەمبەر سەڵی الله عەلەیهی وەسەلم نەیلێ کردووە نابێ ئیمان داتەوە بکەیت، تۆزە چی ئەیکەیت؟ بە قسەی پێغەمبەر ناکەی سەڵی الله عەلەیهی وەسەلم، بەتەمای باشتیشی ڕۆستەی قەبرستانەکان کەن. ئەوەنەی کە لە لۆمەی خەڵکە ترسێ، وەڵا ئێوەتە ئێمەنەم هەڵمان نەبەستووە، لە هەڵمان نەبەستووە، خەڵک لۆمەمانەکە باسمانە، تۆ زیاتر و باشی لە سەحابە، بڕۆسەی قەبرستانی بەقیع کە لە مەدینە، زانێ قەبر هەڵبەستراوە؟ یەک ملیۆن قەبری تیایە. بەڵێ خۆشەویستان. ئینسانی ئیماندار دەبێ بە هۆش بێ، کە شتێ بکەیت کەلکو سوودی هەبێ، خوا خۆشتی بوێ بەوە، پێی بەرز بیتەوە، بچیتە بەهەشت پێی، ئەو پار و ماڵ و سەروەتەش بەرپرسیاری لەسەری نابێ، بەشتی پڕ و پووچ سەرفی کەی. پاشان چلە بەستن، دوای چل ڕۆژ کەسێک ئەمرێ چلەی بۆ بەستن لەسەری خوا دانیشتیوە، ئەمە هەمووی هەڵبەستراوە براکان، داهێنراوە، دینی خۆ ئەستەن شتی وای تیا نیە. یاوە خۆت دار لە سەر قەبرستان لێدەن، یان زۆر خەڵگە و پرسیاراکە، برا بەڕێزەکانم، دار ئیلا ئەگەر ضرورەتێکی زۆر هەبێت، زۆر پێویست بێت، ئەگینە بە هیچ شێوەیە جایز نییە دار لێدان لە قەبرستان. ئەو حەدیثەش کە وارد بووە لە پێغەمبەر سەڵی الله عەلەیهی وەسەلم، براکانم، پێغەمبەر سەڵی الله عەلەیهی وەسەلم کە کاتێک چووە سەر گۆرستانێک فەرمووی ئێستا ئەم دوو قەبرە ئینەهوما لەیوعەذەبان، خۆ ئاگاداری کردو، خۆ خۆی نازانێ پێغەمبەر سەڵی الله عەلەیهی وەسەلم، فەرمووی ئێستا ئەم دوو قەبرە سزا دەدرێن، ئەم دوو قەبرە سزا دەدرێن. لەسەر چی؟ پێشمان ڕادەگەیەنێ، فەرمووی ئینەهوما لەیوعەذەبان وما یوعەذەبان فی کەبیر، فەرمووی هەرچەندە شتەکە زۆر گەورەش نەبوو بۆ ئەیانتوانی خوانی لێبپارێزن، ئەیانتوانی خوانی لێبپارێزن لەو تاوانە، بەڵام خۆیان ناپاراست. فەرمووی ئەمەیان یەتی بنەمیمەتی، ئەمەیان قسەی دەهێنا و دەبر لە نێو خەڵک، قسەی خەڵکی بۆ یەک نەقڵە کردو بە شەڕی دەدان، و دڵی بەرامبەر یەکتری حەشتی دەگرت، بغزوکینەی دەگرت بەرامبەر یەکتری، قسەی ئەهێنا و ئەبرد، فیتنەی دروست دەکرد. چی سیفەتێکی قێزەوەنە؟ تووشی عەزابی قەبر بوو پێوەی. ئەی ئەمەی تریشیان، ئەوەی تریشیان فەرمی بەلا کان ئەحەدوهما لا یەستەبریئو من بەولی، بە چەند ڕیوایەتێک هاتووە،
لا يستديروا من بولي لشوينك فرمي خوي بنانا أدا لا برشاوي خلق لشوينك فرمي خوي باق ندا كردوا خوي باق ندا كردوا لكاتي سراو كردن همان جوليانية أو ميزة جاري ولا شي ناغلي يا بهر جوريك بيشي خويك برا كان أو مخالفي شرعي خوايا نابي لشد أو جلد بيز بيت لا شسد بري بكي ديسان بيز بي بيشولي لسر أو خاوانك استزاد أدري پیغمبر صلى الله عليه وسلم بلقد بلقيك بوشيك لوانا هناي بتري هناي كرد دو كرتوا لسر أو دو غورة داينة فرموي أم دو غورة إستا حتى وكو أو دو بلقا وشك بنوا لسزاي غور سزاي غوران لسر هلا جيري فرام أما تايبتا ببيغمبر صلى الله عليه وسلم تو بودنيش تيوابكي أقا توش تيوابكي بختانت كردو بو خبرا خاوان خبرا تو تزاني سزاد دري سزاز بدري ببلقي تو هيج ناكري خوش